پڕ لە زام، زامم گرانە، دەوای دەردەکەم پێغەمبەر گیانە، ئای دەوای دەردەکەم وا لە مەدینە، وا لە ڕەوزەکەی طه لەمینە. ڕەسوولم فەرمووی ئادای بیلال گیان، بۆ وا بێڕەحمی نایای سەردانمان، کە بانگی فەرموو گشت خەڵکی گیریان، بیریان هاتەوە ئەی پێغەمبەر گیان. دەرون پڕ لازم، زامەکەم گرانە، دەوای دەردەکەم پێغەمبەر گیانە. صلاة عند دیاری پێغەمبەرمان صلی الله علیه وسلم. اللهم صل على محمد وعلى آله وصحبه اجمعين. لەسەر خۆمان ئاوە بەڕێکەوین ڕووی مەلا مزگەوتان ان شاء الله.